خوای پەروەردگار دەفەرموێ ئەی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام پێیان بڵێ ان کان آباؤکم ئەگەر باوکانتان و ابناؤکم و منداڵەکانتان و اخوانکم و براکانتان و ازواجکم و خێزانەکانتان و عشیرتکم و عەشرەت و قەبیلەکانتان و اموال اقترفتموها و ئەو ماڵەی کە بەدەستتان هێناوە و تجارە تخشون کسادها وە ئەو بازرگانیەی کە خۆشتانەوێت و ئەترسن ڕەواجی نەبێت، ومساکن ترضونها، وە ئەو ماڵەی کە لێی ڕازین و خۆشتانەوێت حەزەکەن تێیدا بمێننەوە، احب الیکم من اللە ورسوله وجهاد فی سبیله، هەر دانەیەک لەمانە خۆشەویستتر بێ لەلاتان لە خوا لە پێغەمبەرەکەی لە تێکۆشان بۆ ڕێگاکەی، فتربصوا، ئەوا چاوەڕوان بن، حتی یأتی اللە بأمره هەتا عقوبە و سزای خواتان بۆ دێ واللە لا یهدی القوم الفاسقین خوا هیدایەتی قەومی لە سنوور دەرچوو نایات.